محەمەد گیان هاتوینەتە سەر بەڕەکە و ئیشەڵا کچەکەتمان بیتی بۆ کوڕەکەمان بەڵام ئەوەی کە پێویستە جەنابت بیزانی خۆ دەزانی زروفەکە باش نییە گرانیە قەیرانە پارە نییە ئەگەر مەسرەفمان کەم پێ بکەیت ئەوە من هەتا ماوە مەمنونی جەنابتە بم. وەڵاهی جا کاک قادر گیان منیش هەمان ڕای جەنابتم هەیە بەڕاستی حەز ناکەم زیادە مەسروف بکرێ. پیاوی پیاوی یەڵە هجوم. جا وەڵایی کاکە گیان ئێوەش دەبێ ئیمکاناتی مەدە نەزەر بگرن ئیمکاناتی مەش هەر ئەوەندەیە ساڵۆنی گرانبەهامان نییە نییە. حەفلە و مەفلەمان نییە. نییە ئیتر زێڕ و مێڕیشمان. ئەوە عایدی ژنانە. هەشت نۆ مسقاڵێکی بۆ دەکەین و ئەی وا جا نییە. باشە ژنەکە بۆچی بۆ یەکەی؟ ئەم تۆزێکی هەیە پێوەیەکەین دوایی بمان دە ناتەوە. وەڵایی ماڵی من و کچەکەم هیچ فەرقی نییە وە بێتە کچی ماڵەوە. ئەی چۆن؟ وەڵاهی جا کاک قادر ئەبێ پرسێکیش بە کچەکە بکەم وەنیە؟ زەرورە ئەرێ وەڵا. زەرورە. بۆ خۆت گوێت لە قسەکان بوو ئەمانە ئامادە نین هیچ شتێ بۆ تۆ بکەن تێگەشتی بەڵام نازانم تۆش ڕازی یان نا بۆ بەم وەزعەی. بابە گیان بە ئیزنی خۆت من هیچ شتێکم پێویست نییە بەس خۆشەویستیکم ئەوێت و ماڵێکی جودایشم بۆ بگرن. ئەی ماڵی جیا؟ ئافەرم ئافەرم ئەڵێ ماڵێ ماڵی جیا جیا. ئاخر کچەکەم ئەزانی چۆن ئێمە بۆیە تۆ ئەهێنین بۆ کوڕەکەم بۆی لە مستەقبەلا خزمەتی ئێمەش بکەیت ماڵی جیای چی؟ ماڵی جیای چی؟ وەڵاهی جا کاک قادر نازانم ئێوە شتێکتان بۆ کچەکەی من نەهێشتەوە. وەڵاهی دەی ئیشەڵا ڕازیە. کچم تۆ چی ئەڵێی ئەمانە وا بۆ خۆت گوێبیستی وتە قسەکانیان بووی بەخوا هیچیان بۆ تۆ نەهێشتەوە. بابە گیان بێئەدەبی نەبێت ئەمن هیچ شتێکم ناوێت بەس خۆشەویستیم ئەوێت ئەو کوڕیشە کوڕێکی زۆر زۆر باشە تەنیا ئەوەم دەوێت هیچ شتێکم لێتان ناوێت بەس ئەوەی کە کوڕەکەتان منی خۆش بوێت و ماڵێکیشی جیایم بۆ بگرن. ئاخر کچەکەم من تۆزێ لەمەو پێش بۆم ڕوون کردیتەوە ماڵی جیا بیری لێ مەکەرەوە ئای چۆن؟ ناوەڵا نابێ بیر لە ماڵی جیا ناوەڵا. بکەیەوە کچەکەم. باشە ئەنگۆ نە زێڕم لۆ ئەکڕن نە هیچ شتێکی تر بەس ماڵێکم دەوێ هیچ شتێکی ترم ناوێ. ئەی جانە ئەو ماڵەی ئەمە تێیداینەوە بزانم ماڵی جیای تۆیە من و ئەوەینە تەواو. دوو بە دوو لەگەڵ کوڕەکەمە. ئەزانی چی کچی من من کە تۆ بدەم بەوان تۆ غەسبەن لەسەرت خزمەتی خەسوو و خەزوورت بکەی تێگەشتی؟ ئەو شتە لای ئێمە نییە. ئەمە قسەیە. بابە گیان ئەو کوڕمە خۆش دەوێ هەر شتێکیش بێ قەبووڵی دەکەم تەواو کێشە نییە. یاخوا موبارەک یاخوا بێت پیرۆزتان بێ کاکە ئیشەڵا گیان. کەی بێنەوە؟ کاکە گیان منیش کەس و کاری خۆم هەیە پرس و ڕایەکیان پێ ئەکەم ئینشەڵا هەفتەی داهاتوو وەرنەوە بەسەر چاو بەسەر سەر. هەتا ڕۆژی شەمە بۆ ئێوە. یاخوا خوایە بەخێر بێن. خۆشیمان لێ تێک نەیەت. یاخوا بەخێر بێن دەی ئێمە لە پیرۆزتان بێ. خزمەتامان حەزەکەین. دەستان پیرۆزتان خوا بێ خۆش. یاخوا حافیز بێت. یاخوا زۆر پیرۆزتان خوا سوپاس. بێ. حافیز بووکەکەم. سەرچاو سەرچاو. خوا حافیزتان یاخوا بێ. پیرۆزتان بێت سەرچاو سەرچاو سەرچاو. سلام فەرموو علیکم فەرموو یاخوا باش کاکە بەخێر گیان بێی چاوەکانی سەرچاوم دەفەرموو فەرموو فەرموو دەفەرموو فەرموو ئەڕۆی فەرموو مەخۆ ئەڕۆی دەفەرموو فەرموو ماڵە بەقوڕنی دەفەرموو کاک چۆنە ڕەشاقەیە شتێ دەفەرموو فەرموو فەرموو کاکە فەرموو سلام فەرموو علیکم فەرموو یاخوا بەخێر بێی چاوەکەم گەورەو کردین خۆتان گەورەن کاکە قادر فەرموو گیان فەرموو یاخوا سەلامەت بی بەخێر یاخوا بێی سەرچاوم فەرموو فەرموو دانیشن دانیشن فەرموو فەرموو یاخوا یا بەخێر بێی اللە سەرچاوم سەلامەت بی یاخوا گەورەو سپاس کردین خۆتان گەورەن بەڕێزن چاوەکەم. ئەوە چۆنە باوکێ نەهاتووە. وەڵایی دوور بێ لە ڕووی جەنابت کاک قاری گیان باوکم توشی ئەم پەتا و ڤایرۆسە بووە لە ماڵەوە کەوتووە حەزمان نەکرد تێکەڵ ئۆ بێ. یاخوا خوا عەفوی کا. نەمردووە کاک قاهر. ماوە؟ نەخۆشە ناڵێم. هەر ئەمرێ خۆ. ئیتر مردن برا گەورەی خوا هەموو گەورەیە. لایەکە و. یاخوا بەخێر بێی سەلامەت بی یاخوا سەرچاوم. سوپاست دەکەم چاوەکەمی. مادام خۆت هاتووی بەو حەجم و هەیکەلە وازانم یەک عەشرەت هاتووە. قوربانت بم سەلامەت بی. یاخوا خوا لە بەخێر بێی برایەتی کەم نەکا. سەرچاوەکەم. سەلامەت بی یاخوا. گەورەو کردین. بەخێر بێن. سەلامەت بی سوپاس سەرچاو. مەمنونم چاوەکەم. ئەوەی ڕاستی بێ بەڵێ. کاک قادر گیان خۆت ئەزانی ئیتر ئەمە هاتنەکەی من لەوانەیە خێری پێ بکەی ئیشەڵا و ئەکید ئەکید ئیشەڵا. ئەمەش سوننەتی حەیاتە و ژیان دروست کردنە و هەموو کەسێکە بێ ژیان ڕاستە دروست کات ڕاستە ڕاستە. من لە جیاتی باوکم هاتم باوکم ناساغ و ناتوانێ و یاخوا بەخێر. خۆت ئەزانی وەکو پێویست خزم و کەس و کاریشم نییە و ئەی چێکە؟ ئیتر کە هاتوومەتە خزمەتی جەنابتان هەڵبەتە خێری تیا ئیشەڵا. یاخوا بەخێر بێی سەرچاو ئیشەڵا خێری پێوە ئەبێت. ئیترەوە ژیانە و سوننەتی حەیاتە و ئینسان ئەبێ بەو قۆناغە تێپەڕێ و منیش برایەکی بچکۆلەم هەیە دیارە ئەمەوێ ژیانی بۆ دروست کەم و هاتوومەتە خزمەتی جەنابتان و سەر بەڕەکەتان کە داخوازی ئەو کچە جوانەی ئەوی بۆ بکەم و ئیتر نازانم جەنابتان ئەڵێن چی و بەڵێ بەڵێ. ئەو گوڵەی لە باخەکەتان هەیە پێشکەشمانی بکەن. یاخوا بەخێر بێی سەر چاو بە ڕوخسەتی خۆت. چیە ژنەکە؟ دەڵێم ئەو قسانەی لەسەری ڕێکەوتبووین خۆ لە بیرت نەکردوە. نا نا لە کوا بیرم چۆ تۆ پاسێک تێمە تۆ هجوم کە. ئەتۆ. یاخوا بەخێر بێی سەر سەلامەت چاو بی گەورەو یاخوا کردین. سوپاس خۆتان گەورەن. ئەڵێم خوا ئەمڕۆ ماڵەکەمان بۆ وا ڕووناکە. هەر ڕووناکە ئیشەڵا خۆتان یاخوا بەخێر ڕووناکە بێیت. چاوەکەم. وەڵاهی قوربانت بم هاتووی بەخێر بێی سەر چاو پێڵاوەکانت سەر سەرمان بەڵام استغفر اللە. ئێمە چەند مەرجێکمان هەیە فەرموو. ژنەکە. ئەرێ وەڵا. یەکەم شت با بیرم نەچێتەوانێ شەهرەلعەسەلەکەی ڕێگەبی بیبەن بۆ هین وێنان. جارێ وێنا نیە یۆنانە کاک قاهر گیان. وەلحاڵ فەرق ناکات فەرق ناکات بەڵێ ئێ ئەمە یۆنان. ئینجا یەک ماڵی کەشخەم ئەوێ بۆ کچەکەم بە جیا. بەڵێ. لە گەڕەکی هەژارنشینا نەبێت لەو گەڕەکانە بێت کە 24 سەعات کارەبای هەیە. کارەبای هەبێت. ئاوها. ئا ئەمە مەرجی زۆر دواتر. مەرجی موهیم مەسەلەی زێڕ و ئاڵتونە ئێ. ئەوە من قسەی تیا ناکەم ئەوە ئیشی ژنە یەڵە داخڵ زێڕ و بە. ئاڵتونەکەش بەڵێ. 80 مسقاڵ دەبێ بۆ بکەن. چی؟ چەند چەند 80 چەند؟ مسقاڵ. نا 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 زۆرە ئەزانی چۆن ئەی کوا ویژدان ئەی کوا زەمیر وەلەو هەردووکیشی یەک شتە تۆزێ دابەزە ئەها چۆنم؟ بەڵێ. 75 بێ. نا نا تۆزی کەش دابەزە. ناکرێ. نا 70 قسەم ئێ تیا خۆ لەو جورە کچەکەمان نادەمێ. پیاو قسەی تیا کردووە 70 مسقاڵ تەواو. 70 مسقاڵ. ئەها چۆنم بۆتان؟ خۆ زۆر نییە. نا بەڵام یەک شت هەیە زۆر زۆر موهیمە ڕجا لێکەم بەڵێ. بە کوڕەکەی براو بڵێ ئەمەی بیر نەچێت بەڵێ. کچی ئێمە زۆر نازدار بەخێو ئەرێ کراوە. وەڵا. بەڵێ. خواردنی ماڵەوەی پێ ناکەوێ برنج و شلە و ئەو شتانە حەزی لە delivery یە. ئارێ وەڵا بەس خواردنی دایک دەخوا. بۆ شەکرەیەتی؟ نا نا. وەڵا هیچ نەخۆشێکی نیە شوکری خودای بەس هەر خواردنی دەرەوە ئەخوا یانی خواردنی ماڵەوەی پێ ناکەوێ. نازدارە ئەرێ وەڵا. خواردنی ماڵەوەی پێ ناکەوێ. نا وەڵا. خاستەن بەیانیان هیوایەتی شیرە. هەر زۆر زۆر مهیمە. حەزی لە شیری fresh ە ئەگەر بکرێت ئاوا پەرداخەکە بەرنە ژێر مانگاکەوە بۆی بکڕن و بیەنن مەمنونتان ئەبم. ئینجا بۆچی من مانگایەکی بۆ نەکڕم هەر دەمی بخەم بە گوانی مانگاکەوە. ئاخر نابێت ئەوە هین باشتر نابێت نیە سەحی ئەو نا نابێت وەڵا سەحی بکڕێنرێ و نابێت سەحی دەبێ نابێ ئەوە بێ ئێ نا نەخۆش ئەبێ. تەعقیمێکەم گوانی مانگەکە بە لۆکە. وەڵاهی ئیتر ئەوە وتم با ئیتر ئەوە بزانن. بۆ خۆتان ئەبێ بزانن. ئێمەش باش. دۆست و یۆ دوژمنمان ئەرێ هەیە وەڵا. دە دوانزە دە جلی کوردی و جلی مۆدە و ئەو شتانەی بۆ بکڕن و. چەنێ؟ دە دوانزە دە دەست. دوازدە دانە. خۆ کەمە کەم ئەوە. نییە. نا نا باشە ئیعتیاد ئەگەر نییە. کەمە با بیکەینە نا پانزە. نا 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 وەڵا دەستان ویژدانمان خۆش هەیە بێ. ئێمە. دە باش. بەڵێ. ئەرێ وەڵا ئەرێ ویژدانمان وەڵا. قبوڵ ناکا لەوە مەرجی تر زیاتر. شتی تر هیچ وەڵاهی ژنەکەم من داواکاریەک. تەواو بووم تەقریبەن تۆ هیچی بیر ماوە؟ وەڵایی دەبێ ئەگەر خانوەکەشتان بۆ کرد ئیتر هەموو شتەکانی لێ هەموو کەس سەرتر بێ بەڵێ. لە پێش دەرکە ڕا هەتا کونێ سەرەوەی ماڵێ حەمووی ئەبێ بڕۆنز بێ. ئا ئەی نابێ بێجی بێ؟ نا وەڵا حەمووی نا ئەبێ بڕۆنز بڕۆنز. بێ بڕۆنزی بێ. ئەرێ هیوایەتی وەڵا باشە بڕۆنزە. ئەوە هەوا. دوای بڕۆنزی. تەواو تێگەشتم کاک قائد گیان وتم بەشکم هیچ تەڵەباتێکی تر داواکاریەکی ترتان هەبێ مەرجێکی تر ئەگەر لە خزمەتانام. وەڵاهی من هیچم بیر نەماوە تۆ هیچت بیرە؟ ڕاوەستێ. وت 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 بیرم کەوتەوە سەیارە ئەبێ سەیارەیەکی ئاخر مۆدێلی بخەنە ژێر کچەکە. ئەرێ وەڵا. ڕەنج بێ یان لێکزس. وەڵاهی ئیتر هەرچیەک بێت شتێکی تازە بێ و لە جوان خوا بێت و. بەزیا بێ بەس شتێکی تازە و نوێ بێ. نا نا بەس سەرچاوە خۆی لە سرفی خزمەتانە. لێ دات و تەواو. یەکسەر تەواو هیچ ئەرێ ئەرێ وەڵا. داواکاری وەڵا. ترتان نەما؟ وەڵاهی ئێ تەقریبەن تەواو بوو. ڕاوەستێ چی دیکەم نەما. بەسە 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 هەرچیەکتان بەسە. هەیە ئیستە بیڵێ کاک قاهر بۆ نا چونکە نا. من لە دەرگای چوومە ئەو دیوەی تر ئەی تۆ باشە ئەمانە بۆ ناینوسی بۆیە بیرن نا نا نەچێتەوە؟ تەواو خەزنە بکە لە مێشکما ئەمە هەموو موهیمە شتە. ئەم خەزنە زۆر موهیمە. مێشکم دەقیقە بیرکاریم فولە یەک و تەواو. یەک ئەکاتە دوو. کچەکەمان زۆر تەواو. نازدارە. ئەرێ وەڵای زۆر نازدارە. ئاها ئەرێ وەڵا. زۆر نازدارە. زۆر. بەڵێ. ئەرێ وەڵا. ئێ دە زۆر باشە ئەوجا من یەک پرسیارێکم هەیە کاک قاهر گیان. سەد پرسیار سەد بکە حەقی پرسیار خۆتە ئەها حەقی خۆیەتی. مو. سوپاس سوپاس باشە ئێوە بووکێکتان هەیە زەحمە نەبێ لە کوێیە؟ وەڵا ئەوە تا جلەشوە. جلەشوە. بەڵێ. ئا ئەی کچەکەتان لە کوێیە؟ کچەکەمان هەڵنەساوە؟ وەڵا خەوتووە. خەوتووە. هەڵنەساوە سەعات یەک و دووی نیوەڕۆ لە زۆر خەو باش هەڵدەستێ. زۆر باش باشە ئێوە کچی خەڵک وەک کچی خۆتان سێرەکەن؟ کورە بابە کچی خەڵکی لە کوێ کچی ئێمە لە ئەوەی. کوێ عەرز و ئاسمانی فەرقە. کچی من نازدار و کچی جەماعەتیە و عەرز و عاسمانی فەرقە. ئەرێ ئێوە عەیب ناکەن ئێوە؟ بۆ؟ بۆ؟ ها؟ چی بۆ؟ باشە هەی. ئێوە کچی خەڵک وەک کچی خۆتان سێرەکەن؟ حاڵی بووکەکەتان جوانە فەرموو لە کوێیە ئیستا؟ لە ناو کەلاوەیەکداتان ناوە نان نییە بیخوا بە سەرما و گەرما هەڵەتووتێ لە برسا. بۆ ئێوە کچی ئێوە چیە و کچی خەڵک چیە؟ چۆن چیە بابە عەرز و عەزمانی فەرقە کچی ئێمە زۆر نازدارە ئەوەی کە یەتە خوازبێنی کچی ئێمە ئەبێ زۆر زۆر مەمنون بێ وەکو جەنابت هاتوێ سەر بەڕەکەمان بە بەڵێ. مەمنون من مەمنون بم؟ بەڵێ. وەڵای مەمنون نیم و مەمنونیش نابم ئەوە چیە؟ تێگەیشتی؟ ئەوە چیە؟ بۆ کچی ئێوە لە ئاسمان بەربۆتەوە؟ بەڵێ نازدارە. کچی خەڵک چیە و کچی ئێوە چیە؟ ئیحترامی خۆ بگرە ها. ڕووی بابی برای من ڕەش بێ دڵی چۆتە کچی تۆ کچ بڕانە کچی تۆ نەبێ و کچی تۆ لە ئاسمان بەربۆتەوە ها؟ سورە. کورە دەبڕە ڕەشە. خەفەت مەخۆ پیاوەکە. نسیبی ماوە من نەزانم نسیبی دەچم ماوە. محەلەبێکت بۆ دێنم و دێم. ئەرێ نازانم محەلەبی چی محەلەبی ناخۆم بابە شەکرم فڕیوە وەڵای ڕۆژێ شیرە لە کونی لوتم یەتە دەرەوە.